ئێرا گوندی مەرگیا لە سنووری نەحەی بنگردی قەزای دووکان. گوندی مەرگیا بەوە ناسراوە کە هەنجیرێکی تایبەتی هەیە، هەم لە ڕووی تام و هەمیش لە ڕووی بەرهەمی زۆرەوە، کە بە گوێرەی وتە جوتیارانی گوندەکە ڕۆژانە بەرهەمی هەنجیر لە گوندی مەرگا دەگاتە نزیکەی 5 ساڵ. لە زمانی خۆیەوە مەتیقەکان نامبوو هەنجی، هەموو هاتون لە مەرگە هەنجیریان بردووە. ئێستاگە هەنجیر بەڵاو بۆتەوە لە پشت دەرەیە و لە بیتوێنێ و لە دەشتی کۆی و لە شارە زورەوەی هەموو هاتون لای ئەمە نەمامیان بردوون. ئمە نەمای بەهەزار دیارمان فرۆشتووە. ئەسە منە وەتانی ئاوی دەدەم و ساڵە 2 کەڕەت 3 کەڕەتی لێ شوێڵم و جاڕێنی دەکەین و دەرمانی لێ دەدەین و خزمەتی زۆری دەکەین. بەڵێ، خەڵکی چ لەگەڵ هەنجیری شوێنەکانی کرد؟ من تیخەی مەفێنێکترا منتیخی بتوانی لیکن ما برسته. او سفر کنه لیر کنه باشه کنه بسریک شود. اگر باشه بسریک او به نبات عصیری که دکه نگرمش نبی هنچی تا پر به چتره. لبرای وی سیبر لی عرض که دکه با سالی وش کسالی بني هنچی وش نیا بتو عرض نبی وش بتو. سالانه تن چوله. حالا برای کل زور رسه. اوی دلی نی راز نه که هر هنی ایله دو. که کمی سال شو پیش نمی هنچی دبی. تنها لباخه بس نو باخه او باخه تا دسته او خره او تو پیستن هجی گویلی اگر اگر چلو هزار کنه که 5 میلیون لیره کانه لگوندی مرگه خریکی فلاحتی و زرعات و باغدارین بە عام گوندەکەش من مەرگە بە هەنزیر بەناوبانگە و هەر لە قەدیمەوە باس دەکەن لە 60 و 70 و بگرە خوارتری شەرخەریکی هەنزیر و ئیشی هەنزیر و باغداری هەنزیر بووین. بەرهەمێکی باشمانێ لە خواوەزەر بە فرۆشێکی باش و داهاتێکی باشمان دەبێت بە پێی ساڵ و بە پێی گوزرانی بڵی هەبوونی نەخۆشی و شت ئەگە نەخۆشی نەبێت داهاتی باش و بەرهەمی باشمان دەبێت. ڕۆژدەی بعد بە معدلی ڕۆژ هەیە کە لە گەرمەی هەنزیردا لە ناوەڕاستی هاویندا 5 تەن بۆ سەری هەنزیرمان هەیە. لە هەفتانەدا ڕەنگە بگاتە 15 تەن زیاتر کە ئەو مەبلەغێکی باشەش کرد و داهاتێکی باشە بۆ گوندەکەمان. هەنجیرەکانیشمان جۆری چەند جۆرێکمان هەیە، بەس بە تایبەتی ئێمە ئەو جۆری کە دەیکەین و ئێمە بەرهەمی دینی هەنجیری میرانەیە کە لەگەڵ کەشوهەوا و ئاوەکەی زۆر باش دەگونجێت. بە پێی سەرەتای پەیدابوونی هەنجیرەکەیە سەرەتا ڕەنگە نرخی کیلۆیەک هەنجیر بگاتە 2000 بۆ 2500 دینار دوای وردەوە رەکەم دەکات. بەڵام مەگەر ئەگەر هەنجیرەکەمان بڵێ باش بێت، خراب نەبێت، نەخۆشی نەبێت، لە 750 لە 1000 دینار لە 1100 دیناردا نابەزێت. بەڵێ بەڕێ دەکرێت دەچێت بۆ سلێمانی و بۆ هەولێر بە تایبەتی لەبەرەوەی کە ئەو دوانان لێمانەوە نزیک نوبووی بەرهەمەکانمان تێک نەچێت لە ڕێگاوە، بە زۆری بۆ ئەو دوانە هاوردی دەکەین. ساڵانی پێشتر یعنی لە پێش 2002 مانتی ئەوانە بەرهەمەکانمان دەگەیشتە کەرکووکیش. تا بینەری ڤیدیۆی زیاتر بیت بیرت نەچێت سەبسکرایبی کەناڵی دواڕۆژ بکەن.